فێرخوازانی خۆشەویستم کاتتان باش. لە وانەیەکی دیکەی بیرکاری پۆلی پێنجەمدا بەهێوی ئازیز دەگەینەوە بەشی سێهەم وانەی دووهەم هاوکێشەکان. هاوکێشە ڕستەیەکی بیرکاریە یاخود دەقێکی بیرکاریە یەکسانبوونی نێوان دوو بڕدەنوێنێت. هاوکێشە ژمارەکان کردارەکانی ئەژمێرکردن و گۆڕاوەکان لەخۆ دەگرێت و هێمای یەکسانبوونی تێدایە. لەوانەی ڕابردوودا باسی بڕەکانمان کرد، بڕووگۆڕاو. وتمان بڕووگۆڕاو ژمارەکان کردارەکانی ئەژمێرکردن و گۆڕاوەکان لەخۆ دەگرێت، بەڵام هێمای یەکسانبوونی تێدا نییە. جیاواز لە بڕووگۆڕاو هاوکێشە هێمای یەکسانبوونی تێدایە. بەمەش هاوکێشە هاوسەنگی نێوان دوو بڕدەنوێنێت. هاوکێشە بۆ مەبەستی شیکارکردنی پرسیارێک بەکاردەهێنێت، واتە کاتێک هاوکێشەیەکمان هەیە بەدوای شیکاری پرسیارەکەدا دەگەڕێین و پرسیارەکە شیکار دەکەین. هەمیشە لە هاوکێشەدا بەهای لای ڕاست و بەهای لای چەپ بە یەکتری یەکسانن. لە هاوکێشەدا هەمیشە بەهای لای چەپ و بەهای لای ڕاست یەکسانن، واتە ئەو بڕی دەکەوێتە ئەم دیوی یەکسانە یەکسانە بەو بڕی کە دەکەوێتە ئەو دیوی یەکسانەکەەوە. هەریەک لەمانە هاوکێشەن. بۆ نمونە، خێ کەم سێ یەکسانە بە پازدا. خێ کەم سێ بڕێکە دواتر بەهای ئەو بڕی یەکسان دەکرێت بە پانزە، و نمونەی دواتر دێ لێکدانی پازدا یەکسانە بە شەست. دێ گۆڕاوێکە لێکدانی پازە دەکرێت، ئەنجامەکەی دەبێتە شەست. هەمیشە ئاماژەکانی دەبێتە یەکسانە بە دەگاتە بەرز دەبێتەوە و ئەنجام دەبێتە، هەموو ئەوانە هێمای یەکسانبوون دەنوێنن. بۆ نمونە، مەم 12 پولی پۆستەی هەیە. هەندێکی دیکەی بۆ هات ژمارەیان بوو بە 23. هاوکێشەیەک بۆ دەربڕینی ئەم دقا بنووسە. لەم وانەیەدا باسی شیکارکردنی هاوکێشەکە ناکەین، تەنها هاوکێشەیەک بۆ دەربڕینی دەقەکە دەنووسین. وتمان هاوکێشە دەقێکی بیرکاریە و هاوسەنگی نێوان دوو بڕدەنوێنێت، کەواتە هەنگاوی یەکەم بڕەکە دەنووسین، دواتر یەکسانی دەکەین بە شتێک. مەم 12 پولی پۆستەی هەیە، بۆ خۆی خاوەنی 12 پولە. دوای ئەوەی کە هەندێکی دیکەی بۆ هات بۆیە دەبێتە 12 کۆشتێک، ژمارەیان بوو بە، وەک پێشتر ئاماژەمان بۆ کرد، ژمارەیان بوو بە، ژمارەیان دەبێتە یەکسانە بە، ژمارەیان دەگاتە هێمای یەکسانبوون دەنوێنن. بۆیە ژمارەیان بوو بە واتە یەکسانە بە 23، بۆیە سەیر دەکەین هاوکێشەکە بەم شێوەیە دەنووسرێ. 12 پولی هەیە. هەندێکی دیکەی بۆ هات واتە ژمارەیان چی لێدێت؟ زیاد دەکات. بەچەند؟ هەندێک ژمارەیان بوو بە، ژمارەیان بوو بە یەکسانە، وتمان هەموو ژمارەیان بوو بە یان هێمای یەکسانبوون دەنوێنێت، 23. بۆیە 12 کۆگۆڕاوێک کۆشتێک کی نەزانراو یەکسانە بە 23. نمونەیەکی دیکە، ژیان ویستی ئەم ساڵ 52 چیرۆک بخوێنێتەوە. 24 چیرۆکی خوێندەوە، پێویستە ژیان چەند چیرۆکی دیکە بخوێنێتەوە. ژیان لەگەڵ بابە گەورەیدا خەریکی خوێندنەوەی چیرۆکە. ژیان دەیەوێت 52 چیرۆک بخوێنێتەوە. تا ئێستا 24 چیرۆکی خوێندەوەتەوە لەو 52 چیرۆکە، پێویستە ژیان چەند چیرۆکی دیکە بخوێنێتەوە. بەو چیرۆکانەی ژیان خوێندوویەتیەوە لەگەڵ ئەوانەی کە هێشتا نەیخوێندۆتەوە دەبێ بگاتە چەند؟ 52 چیرۆک. بۆیە هاوکێشەیەک بۆ دەربڕینی ئەمە دەنووسین. ئەو چیرۆکانەی کە خوێندوویەتیەوە کۆ ئەوانەی نەیخوێندوونەتەوە یەکسانە بە
پەنجاو دوو. ئەوانەی نەی خوێندنەوە چەند چیرۆکی نەخوێندە تۆ هێشتا؟ نازانم نەزانراوە، بەڵام دەزانم 24 چیرۆکی خوێندۆتەوە. بۆیە هاوکێشەکەمان دەبێتە 24 کۆ کێ یەکسانە بە 52. هاوکێشەیەک بنووسە، پاشان نواندنی گۆڕاوەکەش ڕوون بکەنەوە. نمونەی یەکەمیان، لینا هەندێ شیرینی کڕی؟ دوو دانەی خوارد. ژمارەیان بوو بە 12 دانە. لینا هەندێک شیرینی کڕی. چەند شیرینی کڕیوە؟ نازانرێت، بۆیە گۆڕاوێک بۆ شتە نەزانراوەکە دادەنێین، چونکە بەهەمان شێوە وتمان هاوکێشە ژمارەکان، کردارەکان و گۆڕاوەکان و هێمای یەکسان بوون لە خۆ دەکرێت. لینا هەندێ شیرینی کڕیوە؟ شین یان شێ؟ دوو دانەی خوارد. کاتێک دوو دانە دەخوات، ژمارەیان چی لێدێت؟ کەم دەکات. بە چەند؟ بە دوو. ژمارەیان بوو بە، وتمان ئاماژەی ژمارەیان بوو بە هێمای یەکسان بوون دەنوێنێت. ژمارەیان بوو بە 12 دانە، بۆیە شێ کەم دوو یەکسانە بە 12. لە داواکراوی پرسیارەکەدا دەڵێن نواندنی گۆڕاوەکەش ڕوون بکەرەوە. لێرە گۆڕاوێکمان هەیە کە بریتیە لە گۆڕاوی شێ. شێ یەکسانە بە ژمارەی شیرینیەکان کە لینا کڕیویەتی، واتە ژمارەی و شیرینیانەیە کە پێشکات لینا هەیبووە یان کڕیویەتی ببوورن. نمونەی دووەم، پلەی گەرمی 15 پلە بەرز بووە و گەیشتە 33 پلە. پلەی گەرمی 15 پلە بەرز بووە و گەیشتە 33 پلە. بەر لەوەی پلەی گەرمی بەرز بێتەوە، زانراوە پلەی گەرمی چەندە؟ نەخێر. ئەو زانیاریانەی کە بە ئێمە دراون ئاماژە بەوە دەکەن کە 15 پلە پلەی گەرمی بەرز دەبێتەوە و دوای بەرزبوونەوە بە 15 پلە پلەی گەرمی دەگاتە 33 پلە. بۆیە شتێکی نەزانراو کۆ 15 یەکسانە بە 33. هاوکێشەکە نێ کۆ 15 یەکسانە بە 33. پلەی گەرمی سەرەتا نازانم چەندە؟ نێ بەرز دەبێتەوە، کەواتە کۆ بە چەند بەرز دەبێتەوە؟ 15 گەیشتە ئاماژە بە هێمای یەکسان بوون دەکات 33، کەواتە هاوکێشەکەمان نێ کۆ 15 یەکسانە بە 33. نێ کە گۆڕاوی هاوکێشەکەیە ئاماژە بە چی دەکات؟ ئاماژە بە پلەی گەرمی دەکات لە سەرەتادا. نێ پلەی گەرمی لە سەرەتادا. پوختەی باس، هاوکێشە دەقێکی بیرکاریە و هاوسەنگی نێوان دوو بڕدەنوێنێت. دەقێکی بیرکاریە یان ڕستەیەکی بیرکاریە و هاوسەنگی نێوان دوو بڕدەنوێنێت. مانای هاوسەنگ بوون واتە دوو بڕمان هەیە، ئەو دوو بڕە بە یەکتری یەکسانن. لە هاوکێشەدا ژمارەکان و گۆڕاوەکان و کردارەکانی ئەژمێرکردن و هێمای یەکسان بوون هەیە، واتە هەم ژمارەمان هەیە، گۆڕاومان هەیە، کردارمان هەیە، هێمای یەکسان بوونیشمان هەیە لە نێوانی دوو بڕەکەدا. دەتوانرێت هاوکێشە شیکار بکرێت و بەهای گۆڕاوەکە بدۆزرێتەوە. لەوانەی داهاتوودا باز لە شیکاری هاوکێشەکان دەکەین، واتە ئەو ژمارەی کە دەبێتە شیکاری هاوکێشەکە و هاوسەنگی هاوکێشەکە دەپارێزێت پێی دەڵێین شیکار. ئەو شیکارە چییە؟ بریتیە لەو ژمارەی کە لە شوێنی گۆڕاوەکە دانراوە و هاوسەنگی هاوکێشەکەشی پاراستووە. هەریەک لەمانە هاوکێشە دەنوێنن: لێ کەم 17 یەکسانە بە 23. ژمارەیەک 17 لێ دەردەکرێت دەبێتە 23. چل دابەش کێ یەکسانە بە 5. چل دابەشی ژمارەیەک دەکرێت و دەبێتە 5. سێ کۆ دوو یەکسانە بە 9. ژمارەیەک دووی بۆ زیاد دەکرێت، کرداری کۆکردنەوە زیادکردنە، دووی بۆ زیاد دەکرێت و دەبێتە
يكسانا با نو سي كودو يكسانا با نو جماريك دوي بو زياد دكريتو دبيتا نو سپاس بو جو كرتتان كاتيك خوش